سێهەم صفەتیان ئەفەرمێ واختلفوا هكذا، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لە نێوان خۆیانە ئیختلافیان بۆ دروست بێ، ئاوا ئەچن بە گژ یەک، دەستی ئاوا لێ کرد، وتی ئاوا ئەچن بە ناو یەکە، کەس حساب بۆ کەسی تریان ناکا. أي خلطوا بعضهم ببعض فلا يميز فيهم الطيب من الخبيث، وای لێ چاک و خراپە لێ تێکەڵ ئەبێ، لێو جیا ناکرێتەوە، ئەوە نەئەچن بە ناو یەک. اختلافێکی ئاوا لە نێوانیانە دروست ئەبێ. تصور کە ئەمڕۆ جیهانی ئیسلامی بینە لە اختلافە چۆن مامەڵە ئەکەین لەگەڵ یەک. خۆ ئەم ئومەتە بێ اختلاف نییە، اختلاف لە بینیان هەر بۆ ئەش بێ، بەڵام هیچ اختلافێک لە هیچ زەمەنێکە وحدەتی سەفی مسلمانانی تێک نەداوە. ئەمڕۆ اختلاف وحدەتی سەفی مسلمانان تێکەدا. ئەگەر نا ئێستا کە تۆ سەلاحەدینی ئەیوبی ئەهێنیتە زەینی خۆت، صۆفیە، ئەشعەریە، شافعیە، هەموو عالەمی ئیسلامی بە پشتیەوە سەفەکەی تێک ناچێ، اختلافیشیان لەگەڵیا هەیە بەڵام سەفی ئومەت تێک ناچێ. عوسمانیەکان حەنەفین، جیهانی ئیسلامی شافعی و ئەحمەدی و مالیکی تیایە و زەواهیرەکانی تیان و سەفی موسڵمانانیش تێک ناچێ. خەتەر لەوەیە کە اختلافێک سەفی موسڵمانان تێک بدا، کە ئیمانداران زۆر بە زەحمەت ئەو کاتە یەک ئەگرنەوە ئەتوان هەنگاوی هەستانەوە بنێن، کە جیهان بەرەو گۆڕانکاری زۆر گەورە ئەڕوا، ئومەتی ئیسلامیە بێ هەنگاوی نابێ بۆ ئەو گۆڕانکاریە گەورە، کەچی گەوزاوە لە اختلافێکەوە کە وەحدەتی سەفی تێکداوە. ئێمەی ئیماندار ئەبێ زۆر بە وریایی مامەڵەکەین. عەبدوڵڵا ئەڵێ کە ئەم قسانەی کرد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر سەرم سوڕما، چونکە ئەو لە زەمەنێکی سەفایە ژیاوە، کەسێ نەبوو عەهد هەڵوەشێنێتەوە، ئەمانەت خیانەت لێکا، اختلافێک بوو بێ اختلاف بە ئەدەبەوە بووە، نەبووتە تێکچوونی وەحدە و سەفی موسڵمانان. تەسەوری ئەمڕۆ جیهانی ئیسلامی کە هەر 5 کەس پێکەوە، وێڵم 5 کەس بە ئاستی ئومەتە 5 کەس، هەر گروپێکە بینی ئەڵێ بەس من، هەمووی لە ئاگرە بەس من. ئەم عەقڵیەتە عەقڵیەتێکی ئیسلامی نییە. تصور کە لە زەمانی پێغەمبەرەوە صلی الله علیه و آله وسلم، یا با بڵێن لە زەمانی خولەفا و دامەزاندی خەلیفەی موسڵمانانە و لە زەمانی ئیمامی عومەر و کۆتایی خیلافەتیەوە هەتا ئەمڕۆ هەموو گروپە هەیە، هیچ گروپێک گروپێکی تەواو نەکردو، هیچ گروپێ نەیوتوە تەنها من. وحدەتی سەفەکە هەمیشە پارێزراو بووە، ئەگەرچی ئەو پەڕی اختلاف لە بەینە هەبوو. جاری وا هەبوو دوو زانا لەسەر یەک وشە دوو مجلد کتێبیان نووسیوە لە دژی یەکتر، بەڵام قەد وحدەتی سەفی موسڵمانانیان تێک نەداوە، بەڵکو مەکتەبەی ئیسلامیان دەوڵەمەند کردووە بە علم و غەزیرەتی علمیان. ئەفەرمێ عەبدوڵڵا زۆر سەرم سوڕما لەمە، وتم یا رسول الله صلی الله علیه وسلم، ئەی هاوار ئەگەر یەکێک گەیشتە ئەو ڕۆژە چی بکە؟ چی بکە؟ کەوتە ناو ئەوەی عەهد و پەیمان هەڵوەشێتەوە، ئیتر ئینسان چی بکە؟ یاهی تۆ عەهد و پەیمان دراوسێکەت بەکردەوەش نەتکردبێ، مادام دراوسێتە عەهد هەیە لەگەڵ یەکە پارێزگاری لێ بکەی. بۆیە ئەگەر نەزەرێ بکەی لە ئافرەتێکی غەریبە، گوناهەکەی ئەهوەنترە لە ئافرەتی دراوسێکەت. وەکو لە فەرمایشتەکە ئەفەرمێ ئەو کەسەی کە زینا لەگەڵ دراوسێکەیە ئەکا جرمەکەی زۆر گەورەترە لەوەی لە غەیری دراوسێکە، چونکە ئەمە عەهد لە بەینانایە، عەهدی دراوسێتی، عەهدی خزمایەتی. دەی ئەمانەتیش پارێزراو نەبێ، ئەبێت تۆ چی بکەی؟ لەگەڵ ئەمەشا اختلاف ئەوە سەری کتێ کردبێ، ئەبێت چی بکەی؟ اختلافێک کە مؤمن و منافقە بۆ لە یەک جیا ناکرێتەوە، حتی مؤمن و کافر خەریکە تێکەڵ ئەبێ. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمووی سێ شت خەریک بە. یەکەم أن يأخذ ما يعرفه عن الحق، ئەوەی کە ئەیزانی لە حەق هەوڵ بدە فێری بە، علمت زیاد کە، واتە کار لەسەر علم کە، زانستی خۆت لە ڕووی شەرعیەوە بەرز کەرەوە. دووەم أن يترك ما ينكره من الباطل، هەرچی بە خەڵک ئەڵێ مەکەن خۆ مەیکە، خۆ لە پێش خەڵکی کە نەیک، ئەوەی کە ئینکارەکەی لەسەر خەڵک خۆت بە هیچ شێوازێک نەیکەیت و تەرکی کە، ئەوەی کە ئەیزانی لە حەق جێبەجێی کە، ئەوی تر تەرک کە کە ئەزانی باتیلە. وأن يلزم نفسه وأحوالها فيقومها. کورە ئەو ڕۆژە ڕۆژی تەربیەتی نەفس، بڕۆ خەریکی نەفسی خۆت بە، خەریکی خەڵک مەبە. نەفست ڕێک کەرەوە، تەقویمی کە، دەرسی دابدە، هەوڵ بدە لەسەر نەفسی خۆت کار کە ئەی عەبد. ئەمە علمی جدید و علمی ئاخری زەمانە. پەروەردەی تۆ، ئیشکردن لەسەر نەفسی خۆت، جەنگکردن لەگەڵ دەروونی خۆت و لەگەڵ نەفسی خۆتە، گەورەترین کردەوەیەکە کە ئەیکەی. حەق بزانە جێبەجێی کە، باتیل بزانە لێی دوورکەوەرەوە. غەیری ئەمە خەریکی خۆت بە، چونکە هەموو ئوممەت کاتێک دروست ئەبێ کە فەردەکانی ساڵح بن. بە حەیاتی کۆمەڵگایەکی ساڵح لە خۆیەوە دروست نابێ ئەگەر ئەفرادەکان تاک تاک ساڵح نەبن. بۆیە ئەمڕۆ یەکێک لە کێشە زۆر گەورەکانمان ئەوەیە پەل ئەکوتین بۆ هەموو شتێک، قسە لە هەموو شتێک ئەکەین. بڕواکە باسی سیاسەت ئەکرێ، کابرا هیچ لە حاڵی نییە لە سیاسەت، کورە بەردەم ماڵی خۆ نابینی نەگبەت. سیاسەتی جیهانی، باسی جەنگی ئۆکرانیا ڕووسیا لە خۆیەوە کۆمێنتێ ئەنووسێ. کورە من نەگبەتی ئاخری زەمانە. باسی وەرزش ئەکرێ، گرم شتێک ئەنووسێ، کورە تۆ دوو شەق ناتوانین لە تۆپەڵ لێی نەگبەت. یعنی تەسەور کە لە هەموو شتێک باسی ئیقتصادی جیهانی ئەکرێ، کورە خوبەرای گەورە گەورە ناوێرن خۆیانی لێبەن، ئەمەڵێ بەخوا گرانی دەست پێ ئەکا، لە خۆ شتێک ئەنووسێ. کورە ئەم شێوازی مامەڵەیە کە لە هەموو شتێکا پەل ئەکوتی و ئاگا لە نەفسی خۆت نەماوە، ئەمە صفەتێکی ئیسلامی نییە. لە ئاخری زەمانە ئینسانی ئیماندار ئیلتیزامی نەفسی خۆی ڕائەگرێ، ئەبێ بزانێت چۆن مامەڵە لەگەڵ نەفسی خۆی ئەکا، ئەبێ بزانێت چۆن پەروەردەی ئەکا. ئەگەر 100 گوناهت هەیە ئەبێت جەنگکەی بیکەیتە 99، بیکەیتە 98، بیکەیتە 97، نەک نەفسێ بەرەڵاکەیت و ئیتر خەڵکی خەریکی زمانت بی لەسەر خەڵک. خۆت عەهد هەڵوەشێنیتەوە و باسی عەهد بۆ خەڵک، خۆت ئەمانەت نەپارێزی، خۆت بەشێکی لە ئیختلاف و ئیختلاف نابێ. ئومەتی ئیسلامی ئەم ئومەتە نییە، چاوت ڕوون کراوەتەوە لە ئاخری زەمانە ئەم فیتنانە دروستە بن. تۆی ئیماندار خەریکی خاصەی نەفسی خۆتی، خەریکی تەربیەی نەفسی خۆتی. واللهی ئەگەر بە درێژایی مێژووی ئیسلامی واجب بوو بێ ئینسان پەروەردەی نەفسی کە، ئەمڕۆ ئەوجەبە لە هەموو شتێک واجبتر ئەوەیە تەربیەتی نەفسی خۆت دابدەی. ئەگەر کەسێک عەبدێک لە 100 گوناه گوناهێکی کەم کردەوە، ئیشی کردەوە بۆ هەستانەوەی ئومەتی ئیسلامی. ئومەتی ئیسلامی بە کەسی گەندەڵ و دەغەڵ دروست نابێتەوە، ئەبێ کەسێک بێ مجاهید بێ لەگەڵ نەفسی خۆیان هەوڵ بدا، دروستی کە، پەروەردەی کە. کۆتایی فەرمانشتەکە لە دوای ئەم سێ خاڵەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەڵێی باسی ئەمڕۆ ئەکا و ئامۆژگاری ئەمڕۆ ئەفەرمێ ولا ينشغل بما يحل بالناس ويحدث فيهم. کورە خۆی مەشغوڵ ناکا لە ئاخری زەمانە چی بەسەر خەڵکایە و چیان کرد و چۆن بوو، خۆی مەشغوڵ بەمانەوە ناکە، خۆی مەشغوڵ بە نەفسی خۆیەوە کە. دەوەرە سەیری ئەمڕۆ کەن لە دیدگای ئەم فەرمایشتەی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم، بە علمی نوێ سەیری ئەمە بکەن. ئێمە لە چ حاڵێکین، لە چ وەزعێکین، خۆمان لەبیر چۆتەوە، پەلمان کوتیەوە بۆ هەرچی شتەوە باسی ئەکەین، لەسەر هەموو شتێ جەنگ ئەکەین، لەسەر هەموو شتێ قسە ئەکەین. ئەوە خۆشەویست ئەفەرمێ خۆت مەشغوڵ مەکە ئەی عەبد.